بینەرانی وێستگە نیوز سڵاوتان لێبێت ئەمڕۆ 50 ساڵ تێدەپەڕێ بەسەر بۆردومانی شاری قەڵازێ کە لە 24 چواری 74 لەلایەن حکوومەتی ئەوسای عێراق بۆردومانی شاری قەڵازێ کرا من قسە لەگەڵ یەکێ لە کەسوکاری قوربانیان دەکەم سڵاو لێ بکە حەسەن سەرچاوانم بەخێر کاکی خۆ کەسوکاری قوربانیان چتان بۆ کراوە لە ئاست گەورەی ئەم تاوانەی یەکەم شت بەخێراتنتان دەکەن لە 24 چوار 74 ەکە باسکەین عەسکەری فیرار بووم جەنازەمان کۆ کردوێتەوە بەڵام هەتا ئێستاشی لەگەڵ بێ یەک مەسووری نە پارتین باس حیزبەکان بۆیە دەکەم نەبوو ئەو ناو شوعی هەبووە کەس دڵسۆز نیە بۆ قەڵازیە بەس لە کات ئێستا ئەو ڕۆکە یادە کراوە یادێکی کرچ و کاڵ یادێکی دەبا یەکەم جار لە ساڵانی پێشوو هەموو قوتابخانەکان دەهاتن هەموو مەکتەبەکە و قەڵازێ دەهات باشە بەڵام ئەوڕۆ ناکرێت دوو کەس بێت و دە کەس نەیات یادەکە یادێکی حیزبی نییە یادێکی نیشتیمانی کوردی کوردستانیە. ساڵانە ئایا قەڵازی پێویستی بۆیە کە تازە گوڵینێک دابنێن و بڕۆن کە خزمەت نەکرێت؟ بۆوان ئا بۆ ئێمە نا. بۆ بۆوان ئا ئەو چاڵ بە تایبەتی وەختی هەڵبژاردنە هەی لەوێ کوورەکەی گەرم کا و خەڵک بچێتە من سۆبەکەی خواردن بخوا سەیری ئەو گەڵس ڕسمەکە پێم خۆشە پێ بزانانی ئەو ڕسمە ئەوە ئەوە کێیە بزانە یادەکەی چییە کێ کردوێتی ئەوە بۆ خۆم ئەو کاتی ئەو ڕسمەم گوتە لە 74 بۆ مێژوو یادگا کێ دەزانێ 74 ئەو کاولگایە هەیە ئەوە مێژوەکەیەتی ئەوە شەرە منم ئەوە منم لەو سەری ئاینام شەوەرە یاریەکەش ئەوە شەر منم دڵسۆز بووم بۆ خاک و ئاوەکەم ئەوە شەر منم. سڵاو لێ بێم کاتت باش تۆ کەسوکارێکی شەهید بۆچی وێنەکەت بەدەستەوە گرتووە چەند کەستان بوونە قوربانی لەو ڕۆژەدا؟ من برایەکم بۆتە قوربانی بەڵام لە گەڕەکەی ئێمە ناپاڵمی لێداوە کاکە قوبادی حەسەنی حاجی مەحمودی گوڵەباخ و منداڵەکانی شەهید بوون مام عەوڵا هەر بەو ناپاڵمەی شەهید بووە ئەحمەدی سابیری بەخۆی و ئەحمەدی سابری نۆ کەس لە خێزانەکەی شەهید بووە شەونمی حاجی فەقێی کچی مەحمودی قەساب لەوێ شەهید بووە ئەوانەی من لەبیرم بێ ئەحمەد مریەم بەبێ سەر ڕۆشتووە برای منیش کە هاتۆتەوە ئەویش هەر ئاوا بەبێ سەر. ئەو کەسوکاری شەهید چتان بۆ کراوە ئایا لە ئاست گەورەی ئەو قوربانیەدا؟ قوربان ئەوانە مەسولانە دێن بەس تازە گوڵینەی دادەنێن و هیچ شتێکیش بۆ شاری قەڵازێ ناکەن و نان و کەبابەکەی دەخۆن و دەڕۆنەوە. سڵاو لێبێت دەست خۆش تۆ کێ بۆتە قوربانی و پەیامی تۆ چییە بۆ ئەم ڕۆژە گەورەیە؟ وەڵا براکەم بۆ براکەم شەهید بە بەڵە. چیتان بۆ کراوە لە ئاست گەورەیە و قوربانیەدا؟ وەڵا هیچمان بۆ نەکراوە بەهاش بە شەهیدی هاوڵاتی نووسراوە ئارە وەڵا هیچمان بۆ نەکراوە. داواکاریتان چییە تانویستان بۆ بکرێت؟ وەڵی داواکاریمانەوەی کە بکرا بە شەهیدی سەنگەر لەبەرەوەی زۆر کەس هەیە لە برای منیشین ترە ئینە بۆتە شەهیدی سەنگەر. سەرت خۆش بێ سپاس.